سلاوتان لێبێ و ئەم کاتتان باش. ئەم دوکانەی دەبینن یەکێکە لە دوکانەکان لە قەزای چەمچەماڵ کە مێژوویەکی کۆنی هەیە لەلایەن ئەم بنەماڵە کە سەرپەرشتی ئەم دوکانە دەکەن. زیاتر لە 65 ساڵە سەرقاڵی دوکاندارین. لە هەندێک شتی تێدا دوکانەکە کە پێداویستیە مێژوویەکی کۆنی هەیە. تەنانەت یەکێک لەو شتانی کە لە مێژووی کووردا تەنانەت شتێکشی لەسەر هەیە کە بە کەسێک ئەڵێ سندانم لێدات، ئەمە سندانە. ئەو ئەمریکا پێڵێن سندان، ئەم سندانەیە. ئەگەر هاوکارم نزیک کاتەوە ئەمریکی قورسە، ئێستا پرسیار لە کاک عەبدولباسی شەکەین بۆی زانیاری مام داتێ لەسەری من. پێم خۆشە بچمە لای خۆیان بزانم سەرەتا چۆن دوکانداریان کردووە، چۆن دەستیان پێکردووە. لە دوای مردنی باوکی بەڕێزانەوە دایکی بەڕێزان سەرپەرشتی ئەم دوکانی کردووە. لە ئێستادا دایکیان تەمەنێکی بەڕێ کردووە. بە زمانی بەڕژۆ توانای قسەکردنی زۆر نییە. بۆیە من کاک عەبدولباسی دەڕێم. کاک عەبدولباسی سڵاو لێبێ و ئەم کاتت باش. ئەگەر پێم بڵێ چۆن سەرەتا دەستان بەم دوکانداریە کرد؟ باسی مێژووی دوکانی خۆتان وە بکە. سەرەتا لە چەمچەماڵ لەکوێ بوون؟ چەند دوکانی تیا بوو چەمچەماڵ؟ ئێمە لە ساڵی 1958ەوە کە ئاژینە چەمچەماڵ، باوکم وازی لە هەموو کارێکی شتووکاڵی هێنا و هاتووە لێرە. دوکانێکی خنجیلانەی داناوە. ئەوسا لێرانە دوکانداری ئەو شتە پێشکەوتوانی کە ئێستا هەیە نەبوو، هەموو شتە سەرەتاییەکان بوو. باوکم یەکێک بوو لەو عەتارە جوانانی کە لە چەمچەماڵە هەر شتێک بیستایە، ئەوەی چەمچەماڵی بێ ئەزانێ. ئەگەر لای کەس دەست نەکەوتایە ئێنە بڕۆ لێ مەلاحموو تەشیە، ئەو شتێک کە تۆ تێوە دەسەکەوێ بە فیعی دەست شتەکەوت. زۆر دوو لە شت کڕینە، ئەچوو لە شارەکان لە مووسڵ، لە بەغا، لە کەرکوو، لە سلەیمانی، چ شتێک کە پێویستی خەڵکی ئەم شارە وایە ئەو ئەیهێنا و ئەیفرۆش لێرانە. ئەم شوێنی کە تۆ ئیبینی هەر لە ماڵێم و هەتا چێتە لای ماڵ مام عرفاقەت چۆڵ بوو، کەسی تیانە بوو. ئەو دوکاندارتانە بوو چەند دوکانداری تر لە قەزای چەمچەماڵ هەبوو؟ وڵا ئەو دوکانە بە ناوبانگانی کە لە چەمچەماڵە هەبوو لە خوارەوە حاجی ئەحمەد چاییچیان پێوت، لەگەڵ حاجی عەلی ڕەسووڵە، لەگەڵ ماڵ حاجی سلێمانە کە قوماشیانە بوو، لەگەڵ مەحاجی حەمە ساڵح ئەو ڕەحمان پیرێژنە قوماشیانە بوو. مام حەسۆ لەسەر ئەم سوچە هەبوو، قوماشیە بوو. ئیتر حاجی سەنگاویش لەسەرەوە، لەگەڵ ماڵ حاجی سەعیە، باوک حەمی جاف، ئەوانیش دوکانیان هەبوو. باوکشم هەر لەوێ دوکانیدا لە سەرەتایە، بەڵام ئەو دوکانی بەلەدیەکەیان پێوت کە ئەم جادەی سلەیمانیە دروست بوو. باوکم هاتیان بەرەو بە حکمی ئەوی ماڵمان لەم بەرەوە بوو. باوکم هاتە سەر ئەم جادەی سلەیمانیە. بڵێنانی ئێوە یەکەم دوکاندارن کە کۆنترینن لە قەزای چەمچەماڵە؟ من ئەتوانم بڵێم لەم بەرەوە لە ئێمە کۆنتریتیان نیە. ناوەڵا کەس نییە لە باوکم کۆنتر لەم چەمچەماڵەیە سەر تا سەری چەمچەماڵ. شتانی کە لێرە بێ پێداویستیانە چی شتێک لە هەمووی کۆنترە؟ وەڵاهی قوربان ئەم شتانی ئێمە هەمووی کۆنە. ئیسا هەنێشت هەیە باسکردنی خۆش نیە. مەسەل ناڵی وڵاخ یەکێکە لەوە پێویستیەکانی دەشت کە بە ناوەڵەکانیان، ئەگەر وڵاخەکانیان ناڵ نەکردایە هاتوچیان بە پێناکرا. مێغزنجیر، ئەو بلامانە سەر ڕەشم و ئەمانەی کە شتی کۆنن. داس، داسولکا، ئەمە شتی کۆنە. ئەم سندانە، ئەم سندانە باوکم وردەکار بوو. ئەو شتانی کە هەبوو مەسەلەن شتێکی هێنا، ئەو مێغزنجیرەیە نوکەکەی کۆڵ بوو. ئەهات بەم سندانە، ئەم سندانە کۆڵایەکی بە قووەتە. ئەمە ئاسنگەر بەکاری دێنێ. هەتا ئێوارە چەکوشکاری لەسەر بکە، ئەوە هیچ غەلوغەشی تیانابینی. کەوتوانە سندان، سندان معنەی وایە قەت تێکچوونی نییە کە ئیدا لەس کەسێکیش ئەو تێک ناسی ئەوەی دە فوتێری. ئەوە لەڵە سندانە لێدا، ئەمە سندانە. قوربان قورسەمە تقریبان دەوە 50 کیلۆ بێ بۆ شێوی کە تۆی بینی. ئەرە وەڵا زۆر قورسە. ئەمە بۆ سنعاتکار ئالەتی ئەسای ئەو شتانەیە کە بە لە ڕووی بڵین کارەبایەوە کاری دێن. ئەوسا بەمە بەکارێنێنە. داسیان لەسەر دروستە کرد، چەکوشیان لەسەر دروستە کرد، چەکوشکاریان لەسەرە کرد. جاران خۆشتر نەبوو لە ئێستا خۆش بڕۆە. جاران خۆش بوو. باسیەوە کرد کە خەڵک هاتووە لە شوێنەکانی تر و لە گوندەکانەوە ئێوە دوکانی جملەتان هەبووە؟ جملەمان هەبوو. ئەرە وەڵا جملەی شەکرمان هەبوو، هینە کتێبمان هەبوو، هینە کۆکۆ پۆلێلمان هەبوو. ناشزانم بیرێ. جاران خەڵک لە لادیەکانەوە هات بۆ شارشتیانە برد، ئێوە دوکانی جملەتان هەبوو؟ قۆرانناوەستان و شەو لە ماڵمانە خەوتن ئیجا شەمەقە ڕۆیشتن. وەڵای خزمەت تێکیان مەکرد، وەک بۆ ئەولاد خۆم ئاوە خزمەتیان بۆ کرد.
والله من إيش كبيان صار بريق وبري بنت بيان أكيد يا فلاو بيان أكيد بكوف كلاشير بيان صار بريق كست فرش فرش أكيد ولا بيان كست يعني مرة تكير طاقة ما ولا دكان داري بخوان خليك طاقة من بيني أنا بخوان دكان داري جاران جواز هو تلينيس والله إيش وقت جاران نير ولا جاران جواز ولا قال إيش سايا؟ أما خود سعرك أنا زاني أو ولا كم ببنى لك على ريم السحر كان يداري وتعيد. إيش تجيك تجزبي أو أبوت يعني؟ أنا ولا ببنى لك على ريم. يعني يارمتي ده؟ أنا ولا يارمتي ما ده. كر كان باش الأخوة بزيابي، الأخوة بزيابي لقال يا ويا أخويا. أما استعدي ليش بأخوي جورا؟ بله خوش استان. اویکا گویستی بون اویکا بینیتان چیروکی دکاندار کلا قزای چمچمال کا دکانک لاند حاجی کا اگر او کرم بی گوازیتو تمنی لا نزیکی 89 سال کا بیو سرپرستیم دکانک او گویکا خو با سکرت لاند کورکان او کورزاکان او یارمتی دریت او پیداویسانی کا ل دکانک اگر نما بیت او یارمتی دن کا بو بیانن ام دوکانی که کل دوکان کوانت کان لقزای چمچمال که تمنی زیادتر ل 65 سال زیادتر دبیت.